برێارەکە چۆن دەبێ بڕای ئێوە بەو ئەزمونەیەکە ئێوە لە وەزارەتی خوێندنی باڵا هەتانە هەر بەڕاست ئەو بڕیارەی وەزارەتی خوێندنی باڵا یاسایی و دەستوریە بەوەی کە لە بەرامبەر خوێندنە پارە لە قوتابی وەربگیرێ بەڵێ بەخۆی بە پێی دەستوری عێراق بڕگەیەکی مادەی 34 لە بڕگەی دووەم دەڵێ خوێندن بە خۆڕاییە لە هەموو قۆناغەکان بۆ هەر عێراقیەک بە هەموو قۆناغەکانیەوە ئەمە لە بڕگەی دووەمدا هاتووە لە مادەی 34 جا لەبەر ئەوە کاتی خۆی کەمە وەزارەتی خوێندنی باڵامان دامەزران لە ساڵی 2006 ئەو کاتە و فکرەیە هەبوو لە ئوردن چەند زانکۆیەکە بوو کە خوێندنی پەرلێریان هەبوو ئەوەش لەسەر بنەمای ئەوەی ئەو کاتە بانقی دەولی بۆ چوونێکیان هەبوو کە ئەو وڵاتانەی مشکلەی داراییان هەیە و زانکۆکانیان دەتوانن زانکۆکان میعنی سەرچاوەیەک بدۆزنەوە بۆ داهات بەڵام کە عەرزی ئێمە کرا ئەو کاتە من وەزیری خوێندنی باڵا بوو موافقەمان نەکرد چکەوە پێچەوانەی دەستوور بوو بەڕاستی ئەوە بوو زانکۆی ئەهلی و خاص دامەزرا ئەویش هەر لە هەمان مادەی دەستوری 34 بڕگەی چوارەم دەلێت تعلیمی تایبەت یعنی الخاص والئهلی مەکفول و ینەظم بقانون دەلێ بە قانون ڕێک دەخرێ ئەوە قاوەسا قانونی هەیە تا ئەو نوعا خوێندنە بەڵام بەڕاستی ئەوەی پەرەرێل نە لە دەستور و نە لە قانونیش نەهاتووە جا ئەو کۆلێزەی فەکولتەی کە مەسەلەن با بڵین تەقەی استیعابی سەد کەس وەردەگری وەکو کۆلێزی پزیشکی کە پەنجاش بە پەرەرێل وەردەگری ئەو دەتوانی هەر سەد و پەنجاهەکە وەرگرێ بێ ئەوەی پارە لە قوتابی وەرگرێ ئەوە زانکۆی ئەهلیانە ئەوانەی کە دەیانەوێ بخوێن لەو زانکۆ ئەهلیانە دەتوانن بسنەوێ جا لەبەر ئەوە ئێمە کە تەعامول دەکەین لە ڕووی یاساییەوە تەعامول دەکەین بەڕای من شخصی خۆم نەک ئەوە ڕایە بەڵکو واقعە کە لە دەستورە هاتووە کە خوێندنی پەرەرێل نەهاتووە لە هیچ زانکۆیەکە بی و پارە بوو دەبەر ئەوەی بەرگەی دووەم دێ خوێندنەکان بەخۆڕاییەوە دەستورە دەستوری عێراقیە بەڵێ پێدوایە نایاساییەوە و هەرێمی کوردستان لەسەر بنەمای چ قانون و یاسا و ڕێنماییەک بەخۆی بە پێی دەستور بڵێ بە پێی دەستور بڵێ هەر سندە یاسایەک دەرنەچوە دەربارەی وشتەوە بەڵام بە پێی دەستور نایاسایی چکە زۆر زۆر ڕوونە کە لە دەستورە دەڵێ خوێندن بە خۆڕایە لە هەموو قۆناغەکانی یعنی هەر لە سەرتاییەوە تا قۆناغی زانکۆشتەواو دەکە ئەو کاتە من کە لە بەغداش لە 2004 بریکاری وەزارەتی خوێندنی باڵا بووم ئەو بابەتە باس کرا بەڵام ڕەزامەندیمان لەسەر نەدا یعنی پێدوایە دادگای فدراڵی ئەو بڕیارە هەڵوەشێنێتەوە خوێندن ببێ بەخۆڕایی لە سەرجەم قۆناغەکانی زانکۆکانی کوردستان پارالێل نەمێنێت بەڵێ ئەگەر بە پێی دەقەکانی دەستور بێ هەڵی دەوشێنێتەوە هیچ هەرێمی کوردستان ڕێگە چارەی یاسایی هەیە بۆی تەشریع دەرکابوون سەنە یاسایەکی بۆ دەرکا شتێکی بۆ دەرکا لە پەرلەمانی کوردستان بۆ ئەم بابەتە بەخۆی ئەگەر بە یاسا شتێک دەرسێتن و هەر یاسایە کە دەردەچینە پێچەوانەی بڕگەکانی دەستور بێ هەر یاسایە دەرکەی پێچەوانەی بڕگەکانی دەستور بێتن هەڵدەوەشێتەوە لەبەر ئەوە دەبێت لەگەڵ دەستورە ڕێک بکەوێ پێدوایە دەبێت هەرێمی کوردستان چۆن چارەسەری ئەم کێشەیە بکا یعنی پێت وایە ڕێگە چارە نیە و ئیلا دەبێت هەڵوەشێتەوە یان ڕێگە چارە هەیە بۆ ئەوەی بە جۆرێکی تر بە شێوازی تر ئەم کێشەیە چارەسەر ناخە خۆ هیچ یاسایە دەربارەوە دەرنەچوە بۆی هەڵوەشێتەوە ئەوە بە پێی تەعلیماتی دەرسووە دەکرێت بۆ سێندرێ ئەمە عیلاج بکرێ وەزارەتی خوێندنی باڵا عیلاجی کە و زانکۆی تایبەت و خاص و ئەهلی هەیە ئەمانە بە ڕێگای ئەو زانکۆیانە عیلاجێکی بۆ بدۆزێتەوە ئەگەر پارەی زانکۆ ئەهلی و تایبەتەکان زیاتر بوو لە حکومی دەتوانێت شێوازێکی وادار ڕێژێتن کە پارەکەش فەرقی نەبێتن هاوشێوە بێ لەگەڵەوەم بۆ ئەوەی خەڵکەکە بتوانین خوێندنی خۆی بەردەوام بکە کاکتۆر ئەو پارەی کە لە پارالەل وەرەگیرا لە زانکۆیان کوردستان پێت وایە ینی هاوکارییەکی مادی باش بێ بە حکومەتی هەرێمی کوردستان یان پارەکە پێم وانییە زۆر بێت یعنی ئەو پارەی کە وەرەگیرێ لە خوێندکار پارەیەکی ئەوەندە زۆرە کە کاریگەری هەبێت لەسەر دۆخی دارایی حکومەت بەخوا ئەگەر بەراوردی بکەی پارەکی زۆر نییە یعنی باوەڕ ناکەم ئەو پارەیە هیچ شوێنێ بگرێتەوە و پارەکەش یعنی زانکۆکان خۆیان بە قسەی خۆیان هیچ ئیستفادەیەکی لێ ناکەن
هر دسته وزارت و دو دسته خزینه دولت بلام او وقتی که باری آبوری خراب بو لوانه هاوکاریک به بو حکومت که دهاتی جورا زور کوب کاتو بلام پارکه اون دنیا که تاثیر بو که لسر میزانی حکومت یعنی لسر دهات و بوزه حکومت پارکه زور کما زالبر او یما پابند بین به برگکان دستور و برای من زور زور باشتر و دکری زنکو کن يعني ريغاي تربق لنا بربو ويداهاتي خويان زياد كان مثلا يستا عياداتي فيزيشياني فيزيشي دانياني دتوان عياداتي يستاما همانا الوي داهاتك دتوان كوكيتو يعني كليات هندستي زراعتي او هم حق لشتاهي دتواني بري او كليات هاني كا دتوان داهات بين البوزان كوكان لبري اوي بارا لطلب ورق دتوان بيرا داهاتي خويان زياد كان ريغاي زورا وزورا براسي دتوان داهات دروس كان زور بەڕێز دکتۆر ئیدریس هادی وەزیری پێشووتری خوێندنی باڵا و توێژینەوەی زانستی لە هەرێمی کوردستان سوپاس بۆی لەگەڵم بووی